راگەندنی کومیتەی ناوەندی کۆمەڵا ڕێکخراوی کوردستانی حزبی کۆمونیستی ئێران. کۆمەڵانی خەڵکی خۆڕاگری کوردستان ڕێکخراوە کرێکاریەکان کۆڕ و کۆمەڵە بەشەردۆستەکان لایەنگرانی مافی مرۆڤ. لە ماوەی دوو هەفتەی ڕابردوودا و بە دوای ئەو هێرشە تەرویستیانەی کە لە تاران ڕوویاندا و ژمارەیەک خەڵکی بێدیفاع بوونە قوربانی، شەپۆلێک لە گرتن و ڕاوەدوونان لەلایەن ڕژیمی کۆماری ئیسلامیەوە دەستی پێکردووە. لەم هێرشانەدا بە سەدان کەس لە خەڵکی شار و گوندەکانی کوردستان و هەندێک شوێنی دیکە ئێران دەست بەسەرکراون و چارەنووسیان نادیارە. کۆماری ئیسلامی کە نوقمی ئەزمەی ئابووری و سیاسی و ناوخۆیی و دەرەکیە و ڕێگایەک بۆ دەربازبوون لیان شک نابات، بە کەڵک وەرگرتن لەو دەرفەتەی کە ڕووداوەکانی تاران خولقاندوویەتی هەوڵ دەدات ناکامیەکانی بخاتە ئەستوی دوژمنانی دەرەکی و خەڵک بترسێنێت لەوەی کە گوایا ئێستا کاتی دەربڕینی ناڕەزایەتی لە ڕژیم و قەیرانە لە ئەژمار نەهاتووەکانی نییە. ڕژیمی کۆماری ئیسلامی بەتایبەت لەم دەرفەتە کەڵکی وەرگرتووە بۆ ئەوەی کەشوهەوایەکی ئەمنیەتی تر لە جاران بەسەر کۆمەڵگەی کوردستاندا بسەپێنێت و لەژێر پەردەی بەرەوڕووبوونەوە لەگەڵ تروریزمدا کردەوە تروریستەکانی خۆی پەردەپۆش بکات. ئەوەش لە حاڵێکدایە کە خۆی یەکێک لە سەرەکی ترین دامەزرێنەران و یارمەتیدەرانی تاقمە تروریستەکانە لە ناوچەدا. جەماوری خەڵکی ئێران و تەنانەت لە ئاستی جیهانی و ناوچەیش زۆر چاک دەزانن کە بزووتنەوەی شۆڕشگەڕانەی خەڵکی کوردستانی ئێران سیمایەکی پێشکەوتن خوازانە و سێکۆلاری هەیە و دەژ بە هەر جۆرە کردەوەیکی تروریستی بووە و دەبێت. کۆماری ئیسلامی هەرچەندیش هەوڵ بدات ناتوانێت ئەو سیما و ڕووالەتە گەشاوەی بزووتنەوەی خەڵکی کوردستان خەوشدار بکات. ئێمە وێڕای مەحکومکردنی ڕەفتاری سەرەڕۆیانە و گرتن و زیندانیکردنی هاوڵاتیان داوا لە کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین هەڵوێستی شیاوی خۆیان دژ بەم سیاسەت و کردەوانەی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران دەرببڕن و ڕێگان نەدەن دام و دەزگا سەرکوتگەرەکانی ڕژیم لە بێدەنگی خەڵکی و بیرووڕای گشتیدا دەستیان لە خولقاندنی تاوان و گرتن و زیندانیکردنی هاوڵاتیان هەروە ئاوەڵە بێت. هەروەها داوا لە کۆڕ و کۆمەڵە بەشەردۆستەکان و لایەنگرانی مافی مرۆڤ و ڕێکخراوە کرێکاریەکان دەکەین بە چاوی ئاوەڵەوە بڕوان ئەو پیلانەی ڕژیم دژ بە کۆمەڵانی خەڵکی کوردستان و ئێران و لە ڕێگەی جۆراوجۆرەوە ناڕزایەتی خۆیان بەرانبەر بە کردەوانەی کۆماری ئیسلامی دەرببڕن. کۆمیتەی ناوەندی کۆمەڵا ڕێکخراوی کوردستانی حزبی کۆمونیستی ئێران سی مانگی جۆزەردانی 1396 هەتاوی بەرابەر لەگەڵ 20 ژوئنی 2017 زاینی.